قەیرانی سوتەمەنی بەشێکی پەیوەندی بە قەیرانی داراییەوە هەیە چونکە حکومەت هەرێمی کوردستان لیترێک بەنزین لە دەری وڵات بە دۆلارێکە کرێت دواتر بە 700 ناریداتەوە بە هاوڵاتیان واتە دعمیەکات یەکێکە لەو شمەکانی کە دعمیەکات ئەم دعمە لە ئێستا قورسە بەوەی قەیرانی داراییەوە لەبەرەوە بەشێکی پەیوەندی بەوە هەیە لەبەرەوە بەدیلی ئەمە ئەوەیە کە لە سنووری پارێزگای سلێمانی بازاڕ ئازاد دەکرێت بۆی بازرگانەکان خۆیان بەنزینی بازرگانی بێنە لە نەتیجەی منافەسی نێوان نرخەکانە نرخێک جێگیر بێکات لە 1000 نار زیاتر نەبێ بە نیسبەتی قەیرانی کارەبا و دیسانەوە پەیوەندی بە قەیرانی سوتەمەنی سوتەمەنەکەش پەیوەندی بە قەیرانی داراییەوە هەیە بەداخەوە کە پەیوەندی بە دابینکردنی دیزڵەوە هەیە بۆ وێستگەکانی کارەبا قەیرانەکەی کارەبا بە تایبەتی سەرتاسەری یان تەنیا گەرمیان نیە یان تەنیا سلێمانی نیە بازرگانێک ئەوەیە کە گەرمەبەستە لە بازرگانی هێنانی بەنزینەکە بێ بەڵێ ئاسایی هەر بازرگانێک ڕێگەی پێدراوە ئەتوانێت سوتەمەنی هاوردە بکات بەنزین هاوردە بکات لە هەر وڵاتێکەوە کە لە تورکیاوە لە ئێرانەوە بەڵێ بگومان